ئەم چەند ڕۆژە وەکو ڕۆژەکانی تری دنیا ڕۆژانی ئاسایی نین لە لای خی پەروەردگار نوێمینی حاجیان ئەم دە ڕۆژە ئەفضل و ئەیامی دنیا باشترین ڕۆژەکانی دنیان برا عزیزەکەم خوشکە بە حورمەتەکەم ئەیو کەسەی گوێت لێمە ئەی ئەو کەسەی یەشتا پێت ئەو تریێزین دوو بەخوا تۆ لە بەردەم چەند ڕۆژ یەکای تۆ لە ناو چەند ڕۆژ یەکای سوێن بەخوا ئەهلی قەبرسان تەمەنای پێخوازن ئەفضل و ئەیامی دنیا باشترین ڕۆژەکانی دنیان لە جومعە زۆر پیرۆزترە تەنانەت لە شەوانی قەدرش پیرۆزترن لە لای خی پەروەردگار ئەم دە ڕۆژە هی ئەوەیە ئینسان جوهدی تیا بکات خۆی تیایە ماندوو بکات تا ئەتوانیت هەچی هێزت هەیە هەچی قوتت هەیە بیخە گەڕ تا ئەتوانیت لەم دە ڕۆژەیە خۆتی لا بکە پێش ئەوەی بگەیتە لیقای خوا پێش ئەوەی کفنەکە بکەنە برت ئەم دە ڕۆژە فرسەتێکی زۆر گەورەی عزیزەکەم لە دەستی خۆتی مەدە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی باشترین کردەوە لە لای خی پەروەردگار خۆشەویستترین کردەوە لە لای الله سبحانه و تعالی کردەوەیە کە لەم دە ڕۆژەیە بکرێت لە نوێمینی حاجیانە بکرێت ئەوەندە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باسی فەزڵەکەی کرد سەحابە سەریان سوڕما ئەم ڕۆژانە ئەوەندە گەورن هەتا فرسیاریان لێ کرد فەرمیان ئەی سەروەرمان وەل الجیهاد فی سەبیل الله تەنانەت جیهادکردن لە پێناو خوایە بەقەد ئەم دە ڕۆژە خەیری نییە فەرمی وەل الجیهاد فی سەبیل الله تەنانەت جیهادکردن و تێکۆشانش لە پێناوی ئەڵلاه سوبحانە و تەعالی بەقەد کردەوەی دە ئەم دە ڕۆژە خۆشەویست نییە و بەنرختر نییە فەرمووی مەگەر پیاویەک بڕوا بۆ جیهاد خۆی بڕوا ماڵەکەشی بڕوا فەلەم یەرجع من ذالیکە بیشەی لەو سەرەوە نەخۆی بێتەوە نەماڵەکەشی بێتەوە مەگەر ئینسانێک کردەوەکەی لە ئەم دە ڕۆژە پیرۆزتر بێت بڕوا بۆ جەنگ و جیهاد لە پێناو خوایە خۆی بفرۆشێت نەخۆی بگەڕێتەوە نەماڵەکەشی بگەڕێتەوە ئەلله ئەکبەر بۆیە بەڕێزەکەم تا ئەتوانی لەم دە ڕۆژەیە خۆتی لا بکە مصحفەکە لە ماڵەوە بکەرەوە مۆبایلەکەت قورئانی تایە بیکەرەوە تا ئەتوانی قورئان بخوێنە بەخوا ئەهلی قەبرسان محتاجن بە یەک کەلیمەی قورئان بەخوا محتاجن بە ئایەتێکی قورئان بەڕێزانم ئەخە ئەگەر ئێمە بمرین ئیتر ئەم فرسەتە نابینینەوە ئەم فرسەتە نایەتە بەردەسمان بەخوا عەزیزانی خۆم نابێ ئەو تەمەنایەمان هەبێت نابێت ئەو ئەمەلەمان هەبێ ئێمە ساڵێکی تر ئەمعانە بگەینەوە نوێمینی حاجیان واللهی خەڵکێکی زۆر هەبوو تەمەنای ئەگەر ئەم جەژنە لەگەڵ مناڵەکانی سفرە و سیاحەت بکات قوربانیان بۆ بکات گۆشتیان باتێ بە دەستی خۆی بەڵام ئیمڕۆ بە خاکیان سپارت بۆیە ئەو تەمەنایەنە هەمووی شەیتانە ئەدداتێت هیوا و ئاواتێک کە شەیتان ئەدداتێ بۆیە وریا بە ئەم دە ڕۆژە فرسەتی تەمەنی تۆیە بەڕێزەکەم لە دەستی خۆتی مەدە تا ئەتوانیت بە ڕۆژوو بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە پێی توانە لە ئەم نۆ ڕۆژەیە بە ڕۆژوو بووە ئەگەر هەر بۆت ناکرێت نەکەی ڕۆژی عەرەفە لە دەستی خۆت بیت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی هەر کەسی ڕۆژی عەرەفە بە ڕۆژوو بێت خوای گەورە گوناهی دوو ساڵی ئەسڕێتەوە گوناهی دوو ساڵ گورە بەڕێزەکەم وەڵڵا لە قیامەتا ئەچی بۆ لای دایکت ئەڵی دایک یان یەک گوناهێکی بچکۆ لە نەزەر نەزەر غەیبەتێ گوناه بچووکترین گوناه لەسەر شانم لای بە بەڵام لا یوحمل منه شەی دایکت بەخوا نەزەرێکت هەڵناگرێت گوناهێکت هەڵناگرێت بۆیە خۆت کردەوە بۆ خۆت کات و ئەلەیسە لیلئینسانی ئیلا ما سەعا بەخوا کردەوەکانی خۆت لە قیامەتە فریاد ئەکەوێت ئەبێتە فریاد ڕەست و ئەن سەعیەه سەوف یورا لە قیامەتە هەموو شتێکە بینیتەوە لای خواه نابێت ئەم دە ڕۆژە سونەتە تیایە زۆر تەسبیحاتی خوای تیایە بکرێت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی لە ئەم دە ڕۆژەدا فەئەکثیرو فیهن من التەهلیل والتەسبیح والتەکبیر والتەحمید تا ئەتوانن سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر بکەن وكو ابن عمر ابو هريره رضي الله عنه لبي بناو بازارا بدنجي برس الصوران وهواري انا كرت الله اكبر الله اكبر الله اكبر تسبيحاتي خويا انا كرت الله اكبر يعني بجوي خلق هذا ام رجانا رجاني قياما رجاني شونيوجن صحابة فرمون علم دا شوية ما لكان شرا كان يا ناكو جانوا تاب يعني شونيوجي انت يا كرت تا بەیانی تەسبیحاتی خۆیان تیا کرد فرسەتە عەزیزەکەم لە دەستی خۆتی مەدە نوێمینی حاجیان گەورەترین ڕۆژەکانی تەمەنی تۆیە نەیڵی بە هەوەنتە بەسەر تا بڕوا تا ئەتوانی خەیری تیا بکە سەدەقەی تیا بکە
صدق للروجا كاني ترى خيرا بلام لم روجانيا مقل خدا بخوي بزانيت چلا او صدقانت بو انوسيت تا اطوانيها وكاري مالي هجار وندار بك ألم كاتيا خلق زور ندارة زور فقيرة زور هجارة ناني ججنيان بو بكرة برو منالا هتي وكان بسر وكا لم ججنيا بي باوكا كان ما ميلا تشاو بفرميسك بن برو دسيان بقلو يارمتيان با أم در روجا روجاني قرباني كدني تياه قرباني كدن لبيناو خوايا سبحانه وتعالى بويا بريزانم ناكريت أم چن روجا وكو روجا كاني تر بأسايي بسماناتي بريت تا أطوانن نيوجي سنتي تيابكن تا أطوانن سجدي شكري تيابرن تا أطوانن صلاوات بن لديار بيغمري خواه صلى الله عليه وسلم تا بيتان أكريت يكتري آشتوكن بيند لقل كيانيا برو لبرخوا رساليكي بوبنيرا لمسنجرة كتوا رساليكي بوبنيرا داويلي بوردني ليبكا أجر أوج ليب نبوري يقين تبي أملا إخوة والنبي سبحانه وتعالى بلي من هلم كردو برام برت بيش أوي بمرم اعتراف أكم هلم كردو من سزاي برجي سزاي إخوة ناقرم أما يو لم دنيا تصبيح حسابات لقلتو يا بكم بريكي تازة لقلتو يا هلبا موا أما أنا بيروسترين روجا كاني إخوة بيروردقار من نامي يو لأم روجا ندا براسي نيوش بكم وبلام لملاوا برايكم خشكيكم ضليل يوم رنجابيت خواهي بروردقار لقناهي هم لا يكمان خوش بيت بارك الله فيكم السلام عليكم ورحمة الله وبركاته.